هەندێک کەس وازانێ ئێمە بە ئایەتی ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون ئیتر هەر کەسێ لایدا لەم شەریعەتە هەڵەیەکی لێوەشایە و تاوانێکی لێمە کافری ئەکەین. نەخێر ئێمە وا ناکەین و واش ناکەین و ئەو ئایەتەش ئەو حوکمەی پێ نادەین. ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون ئەمە ئایەتێکی متشابهە، ئایەتێکی متشابهە. گێڕینەوە بەلای محکەمەکان، محکەمەکانیش حاڵاتەکانمان بۆ دیاریەکەن. ئێستا تۆ وەکو عەبدێک، هەر یەک لە ئێمە ئەگەر بێت و تووشی زینا بین و تەوبە بکەین، تووشی زینا بین و تەوبە بکەین، پەنا بەخوای پەروەردگار، ئەو تاوانە گەورەیە، ئەرێ ئەو تاوانێکی گەورەیە. تووشی قەتڵ بین و تەوبە بکەین، 99 کەس بکوژین و کابرا بیکەین بە سەتیش، ئێستە تا ئێرە ئەوانە بکەین بەڵام پێمان تاوان بێ، پێمان تاوان بێ، بە تاوانی بزانین کایکەین، پێی کافرە بین؟ پێی کافر نابین. کەسیشمان نەمان وتووە هەر کەسێ قەتڵێ بکە کافرە بێ، هەر کەسێ زینایە بکە کافرە بێ، هەر کەسێ تاوانێ بکە کافرە بێ. خۆمە لادان نییە لە حوکمی خوا، کەسمان وامان نەوتوو. کابرایە بۆ لای رسول الله صلی الله علیه وسلم فەرمی گەر زینا بکەم چی بکەم؟ ئەڵێ تەوبە بکە. ئەڵێ گەر تێکەوتم؟ ئەڵێ تەوبە بکە. ئەڵێ گەر تێکەوتم؟ ئەڵێ هەر تەوبە بکە. سەری چوارەم رسول الله صلی الله علیه وسلم توڕا بێ، فەرمی الله جل جلاله لە وەرگرتنی تەوبە بێزار نابێ مادام تۆ بە گوناهی ئەزانی لەسەر خۆت و تەوبەش بە واجب ئەزانی لەسەر خۆت، کافر نابی پێی. باشە، کەواتە هەر کەسێ لە حوکمی اللە لابدا بۆ حوکمی هەوا و ئارەزوی خۆی و بکەوێتە تاوانەوە، ئەمە کافرە، کوفری بچووک. بە قسەی کێ؟ بە قسەی ابن عباس کە فەرمێ کفر دون کفر، کوفری بچووکە وا فەرمێ. ئەمە ئایەتێمە وا تەفسیرێکی. بەڵام ئەگەر بێت و حەڵاڵی کە زینا حەڵاڵکە، ئەو وەختە ئەگەر نەشیکا کافرە بێ، کوفری گەورە و لە دینیش دەرەچێ. بۆ؟ چونکە چی کرد؟ تەبدیلی حوکمی ئەڵڵای کرد. ئەڵڵا حەرام و حەڵاڵ دیاریەکە، ئەم هەستا چی کرد؟ وتی من خۆم دیاریەکەم، بێنن ئەیکەم بە قەرار، دەری ئەکەم لە دارن نەدوەوە، دواتریش ئەیدەمە دەست ئەبوو لە هەبووان تەطبیقی کەن بەسەر میلەتە، هەرچی مەلهایە بیکەنەوە بڵێن زینا حەڵاڵە. ئەمە گەر خۆشی نیکە کافر بوو، چونکە چی کرد؟ تەبدیلی شەریعەتی ئەڵڵای کرد. ئەوەی ئەمڕۆ لەسەر زەوی هەیە لەلایەن دەسەڵاتەکانەوە هەمووی لە کام جۆرەیە؟ لە جۆری گۆڕینی حوکمی ئەڵڵایە، لە جۆری گۆڕینی حوکمی ئەڵڵایە، هەمووی حوکمی تاغوتە. چونکە هەر کەسێ حوکمی ئەڵڵا لا بەرێ حوکمی خۆی دانێ، ئەو بۆ بەچی؟ بۆ بە تاغوت. بەڵگە چییە؟ فمن یکفر بالطاغوت نییە بەڵگە، پێشەوە بەڵگەی ترمانێ. الله جل جلاله لە سوڕەی نیساء زۆر بە واضحی باشە باسی کەسێک ئەکا کە لە یەک حوکما ویستویەتی حوکمی خوا قبوڵ نەکا، هی کەعبی کوڕی ئەشرەف قبوڵ کە. لە یەک حوکمە، یەک حوکم ویستویەتی هی خوا قبوڵ نەکا، هی کەعبی کوڕی ئەشرەف قبوڵ کە. ئەو کەسە کافر ئەکا الله جل جلاله لەو ئاەتەیە: ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك ويريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. فەرمێ چی؟ تەماشاکە، کەسانێک هەن ئیدعای ئیمانەکەن، خۆ نوێژی لە پشت پێغەمەرەوە کرد صلی الله علیه وسلم، و کەسە حەزەکەم بزان ئەچوو لەگەڵیشی بۆ جیهاد، هەموو فەرزەکانیش لە پشتیەوە بوو، دایمەش دەچوو بۆ مزگەوتەکەی. باشە، من و تۆ نا، ئەمە کەسێکە نوێژی لە پشت ڕەسوڵ اللهەوە کرد صلی الله علیه وسلم، نەک لە پشت منەوە لە پشتەوە. بەڵام کێشەیەکی کەوتە نێوان لەگەڵ یەکێ لە یەهودیەکان، لەگەڵ مسلمانیش نا. یەهودیەکە ئەیزانی، بڕۆن سەیری سەبەبی نزولەکەی کەن لە لای ئیمامی طەبەری، رسول الله صلی الله علیه وسلم ڕەشوە قبوڵ ناکە، حکومەکە خۆی جێبەجێ کرد. بۆیە ئەیوت با بچین بۆ لای رسول الله حکوممان کە. ئەم کەسەی تر کە نوێژی لە پشت رسول اللهەوە کرد و کە جیهادی لە پشتەوە کرد، ئەیزانی کەعبی کوڕی ئەشرەف ڕەشوە قبوڵەکە، ئەیو ئەچین بۆ لای کەعبی کوڕی ئەشرەف. باشە. ئەلەم بێنە و بردەیە بوون ڕۆشتن بڕۆن و نەڕۆن ئاەت دابەزی لەسەریان. بەم کەسە کە هێشتا نەچوو بوو بۆ لای کەعبی کوڕی ئەشرەف حوکمەکەی قبوڵ کا وت چی؟ وتی یەزعەمون ئەمانە ئیدیعای ئیمانەکەن ئیمانەکەی کرد بەچی؟ بە ئیدیعا لە ئیمانێکی چیەوە؟ حەقیقیەوە مجرد چی کرد؟ یریدون یتحاکموا الی الطاغوت ویستی هەبوو بۆ ئەوەی حوکم بەرێ بۆ لای کەعبی کوڕی ئەشرەف کە طاغوتە باشە کەعبی کوڕی ئەشرەف بۆ طاغوت بوو حوکمێکی ئەڵڵای گۆڕی بوو ئەمیش بۆ چەند حوکمە ڕۆی بۆ لای بۆ یەک حوکم هەرو مەسەلەیە بوو ئیمانی ئەمی هەڵوەشانەوە و بەچی ناوی هێنا بەوەی کە ئیمانی بە طاغوت هێناوە چونکە فەرمووی ويريدون يتحاكموا الى الطاغوت وقد امروا ان يكفروا به ئەو ئەمری پێکراوە کافر ببێ کەچی ئەم حوکمی بۆ لابە کەواتە بەرامبەر کوفر چییە ئیمانە یعنی ئیمانی پێناوە درمایەت ئەمە قسەی مەلا ئاڵۆ نییە ئەوەش حادیثەیە لە سەردەمی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم باشە وتی نە با بچین بۆ لای کەعبی کوڕی ئەشرەف ئەبەوە الله جل جلاله بە کەسێ ناوی برد کە ئیمانی هێناوە بە تاغوت و ئیمانەکەی خۆشی کە ئیدعایەکە بە ئیسلام هەڵوەشاوەتەوە ئیدعایەکە و هیچ فڕی پێوەی نەماوە ئەمڕۆ کابرا کوفری حەڵاڵ کردووە ناوی ناوە ئازادی بیروڕا بۆت زینای حەڵاڵ کردووە ناوی ناوە ئازادی سێکسی بۆت ڕیبای حەڵاڵ کردووە ناوی ناوە ئازادی سەرمایەداری و ماڵداری بۆت مەشروبی حەڵاڵ کردووە ناوی داوە مەشروبی ڕۆحی بۆت هەرچی حدودی ئەڵڵایە لە دەستبڕین و جەڵد و ڕەجم هەمووی بە وەحشیگەری وەسفەکا و لای بردووە. لە بەرامبەرا سجن و غەرامە و واستە و بەرتیلی داناوە بۆت کاکیشم یا ئەڵێ ولی الامر امیر المؤمنین ئەگەر بە قسەشی نەکەی لەمانەیە کە کردوێتی ها تۆ چیت خەواریج سەگی ناواگێر باشە دەبڕۆن تەماشا بکەن بزان ئەمە لە قورئانە بەچی ناوە برێ باشە ئیمام ابن کەثیر هەر لەم تەفسیرە پێگەین لە سوڕەی مایدە لە بدایە و نهایە شاهێناویەتی باسی مەغۆلەکە فەرمی حاخانی مەغۆل دەستورێکی دانابوو بۆ خۆی لە شریعەتی ئیسلام سەرچاوەکەی ئەو بوو دواتر یەهود نەسارا عادات و تەقالیدی مەغۆل ناوی نابوو یاساق یاسا ئەمڕۆ پێڵێن یاسا ئەوەی خۆمان یاسا سەروەر بێ ئەم بەسیانەوەیە دەستورەکەی مەغۆل سەروەر بێ ئەفەرمێ دەستورێکی دانابوو هێنابووی حوکمی پێکرد ئیبن کەثیرە فەرمێ ئەوەی ئەو دەستورە قبوڵ کا کافرە ئەوەی ئەو چ جای ئەم دەستورەی ئەمڕۆ کە زۆر لەوەی مەغۆل پیسترە قێزەونترە زۆر لەوە قێزەونتر و پیسترە جا بۆی بەڕاستی ئینسان تۆزێ بەرچاوی ڕوون بێت تەماشای قورئان بکات تەماشای زانایان بکات بزانێت چێڵێن لەبارەی ئەم بابەتانەوە کاکە گوێ لە من مەگرە باشە من تەکفیریم بەڵام خۆ بڕۆ دیراسەی ئەو ئاەتانە بکە خۆت بڕۆ دیراسەیان بکە بزانم ئەگەی بەچی بزانم تۆش ناوی بە تەکفیری بڕۆ تەفسیر بخوێنەرەوە هی عولەما بۆ ئاەتانە بزانە هەمویان تەکفیری نین وەکو من و تۆ بە زمانی ئەوان ئەڵێم چونکە بەڕاستی ئەم دینە ئێستا هەندێک کەس ئێمە تاوانبار ئەکا بۆی توندڕەوی بڵاوەکەین و چی و چی کاکی من من ئەگەر تونی کەمەوە ئەمە حکمی کێیە حکمی ئەڵڵایە تونی کەمەوە دەستکاریم نەکردووە لە دین پێی دەرەچم یان نا دەرەچم پێی وەڵا لە خوا ترسم من لە دین خۆم نابەمە دەرەوە تونی ناکەم وەکو خۆی ئەڵێم عەینەن شت تۆش کە شلی ئەکەیتەوە ها هەر دەستکاری حکمی ئەڵڵا نەکردووە ئێ تۆش لێ چ دەرەوە.